ئاکۆ عەباس ئاغا کەسایەتی دیاری دەڤەری ڕاپەڕین و سەرۆک هۆزی ئاکۆ دوای ماوەیەکی زۆر لە نەخۆشکەوتنی ئەمڕۆ کۆچی دوایی کرد لە مەراسیمێکی جەماوەری بەرفراواندا لە مزگەوتی مستەفا عەلی لە ڕانیە نوێژی لەسەر کرا دواتر لە گۆڕستانی سەرکەبکان بە خاک سپێردرا. لە ڕاستیدا وەفاداریەکی بێوێنە لە هەموو خەڵکی دەڤەری ڕاپەڕین و شارەکانی کوردستان بەبێ جیاوازی لە عەشیرەتە جیاوازەکان لە تەنانەت لە حیزبە جیاوازەکان لە قەوم و بنەماڵە و لە هەموو لایەکەوە ڕێز و وەفاداریەکی زۆر گەورەتان دواندووە بەرامبەر بە کاگاکۆ بە دڵنیاییەوە ئەو بەشداریە زۆرەی ئێوە ئەو خەمە قورس و گران و قوڵەی لە دەستدانی کاگاکۆ لەسەر دڵ و دەرونی بنەماڵە و خۆشەویستانی سوک دەکات. خی گەورە جزای بەخێرتان بداتەوە. بۆیە بناوی بنەماڵەی بەڕێزیانەوە زۆر زۆر سپاسی هەموو ئامادەبوانی بەڕێز لە زانایانی ئاینی لە ڕئیس عەشیرەتەکان لە کەسایەتیە بەڕێزەکان لە نوێنەرانی لایەنەکان هاوڵاتیان و چین و توێژە جیاوازەکان دەڵێن بە هەواڵی کۆچی کاگ ئاکۆی عەباس ئاغا دڵتەنگ و غەمبار بووین وەفاتی کۆچ کرد و کەلێنێکی زۆری لە دەڤەرەکەدا دروست کرد. یەکێکە لە براگەورەکانی دەڤەری بیتوێن و پشدەر کە لە ژیانی خۆیدا ئەوەندەی کە ئێمە ئاگادارە بە تایبەتی کە من جیرانی ئەو ماڵم زۆر دوور نیە لەوی ژیانوی ئەوە بە زۆری لەگەڵ خەڵکی کەسایەتی و خەڵکی چاکدا خەڵکی خەریکی سڵح و سەلاحەت و خەریکی ئاشتەوایی بینی خەڵکی بووە ئەوەی کە دەتوانایدا بوو بێ خزمەتی گەلەکەی خۆی خزمەتی وڵاتەکەی خۆی بەبێ جیاوازی کردووە بێزگەوەی بڵێن بە خزمەتی تایبەتی خۆی بەڵکو بۆ هەموو کەسانێک کە ڕوویان تێکردووە لە ژیانیدا ئەوانەی کە ڕوویان تێکرد بێ و سەردانیان کرد بێ هاتبن بۆ لای ئیشیان پێ بوو بێ بە ژێرەی توانای خۆی ئیشی بۆ کردوون و کاری بۆ کردوون بەبێ جیاوازی هاریکاری و بێ جیاوازی هەوڵی ئاشتەوایی داوە لە ناوچەکەدا بۆ کارێکی گەورە بۆ ئەستەقرار و خۆشی ناوچەکەەوە پیاوێکی ڕێز لێگیرا بوو لە هەموو لایەنە سیاسیەکانەوە هەوە چی بۆی کرابێ بە هەڵوێستەکانی بە کەسایەتی گەورەکەی خزمەتی کەسایەتی ناسراو ئاکۆ عەباس ئاغا سەرۆکی گەورەترین عەشیرەتی دەڤەری ڕاپەڕین خانەدان و میوان دۆست و کەسایەتی سڵحی کۆمەڵایەتی و ئاشتی خواز و جێگای متمانەی هەموو لایەک بوو دوای ماوەیەکی زۆر لا نەخۆشکەوتنی لە تەمەنی 68 ساڵیدا لەیەکێک لا نەخۆشخانەکانی سلێمانی کۆچی دوایی کرد. ڕێناس ئەرسەلان کەناڵی پەیام ڕانیە.